بینرانی بەڕێز لە ئەرکیوەکن سڵاوی ئەمەتان لەبێ ئەم کاتتان باش ئێواری سلێمانیتان پێشکەشەکان بۆ ئەم هەفتەیە میوانداری خاتو فەوزیەکە کە ویسمان کردووە کە بەڕێزیان دیزاینەرن و بەرگ دوورشن قسە و باسەکەین لەسەر ئەزبوونی کارکردنی وەکو و بەرگ دوور و لە هەمان کاتا وەکو دیزاینەریش خاتو فەوزیە بەخێر بێ سواز بۆ تۆش زۆر خۆشحاڵم لە نزیکەوە تۆم بینی با کارە جوانەکانیشت ئاشنا بین ئینشەڵا ئەمڕۆ زۆر سوپاس فەوزی خان هەمیشەم پرسیارە لە میوانەکانم مەکەم بەتایبەت ئەو کەسانی کە وەکو تۆ دەسڕەنگینن دیزاینەرن پێم خۆشە بزانم بیرۆکەی ئەم کاری تۆ لە چیەوە سەری هەڵدا ماوەی چەند ساڵە ئەم کارە ئەکەیت خۆم وەکو خەیات تەقریبەن لە نەوەدەکانەوە دەفتم پێکردووە خەیات باشە بەڵام هەشتا و نوۆیش بەڵام تر لە نەوەدەکانەوە بە تەواوی خۆم یەکلایی کردەوە بۆ خەیاتی باشە بۆ نمونە ئیشی ئەم نەخشوو نیگارە تەقریبەن شەش ساڵ و نیو یەکە بێ دەفتم پێکردووە بەڵام پێشتر بە مەکینەی تر نەخشوو شتمە کرد بەڵام وەکو کۆمپیوتەرەکە نا نەیە وایە وردە وردە ئەم ئیشە تازانە هاتووە بە حکومی تەمەنێکی مناڵەتە بۆ لەو کاتی کە دەستت پێکرد چۆن بۆ بیرۆکەیت بۆ ئەو کاتە بە مەکینەی بچووک ئیشت کردووە و ئانە چۆن بوو یەکەم پارچە بۆ نونە دووری چی بوو چۆن بۆ ئەو بیرۆکەیە بە خەیاڵتەهات مەسەلەن حەز بکەی کاری خەیاتی بکەی کاری دوورمانی بکەی کەسی تر لە خێزانەکەتانە ئەو کاری کردووە پێشتر خێزانەکەمان زۆر لەو کارانەی کردووە دایکم بۆ نمونە فەرشچن بووە خوشکم هەر فەرشی چنیوە خوشکێکی ترم ئەو خەیاتی کردووە کچەکەشی هەر خەیات بوو خوشکە گەورەکەم کە کچەکەشی لە من گەورەتریەکە باشە پورم خەیات بووە خەیاتێکی زۆر گەورە و بە ناوبانگ بووە لە هەمان کاتە هەر ئەو پورم ئەمری خی کردووە تقریبەن چوار ساڵێک سێ ساڵێکە بێ ئەمری خی کرد دەردیش یەدا لە خەڵک ئەو سەردەمە ینی پێ ئەوەی خەیاتیش بوو خەڵک ئەچووە لای بۆەوەی دەردیشیان بۆ بکات خەڵکی ئەوسا عادەتەن بۆ شتدانەماوەن ینی هەوڵیان ناوەز زیاتر شتەکانی خۆیان خۆیان بیکەن تر بیرۆکەی ئەوە لەوە هەڵی سەری هەڵداکە بۆ نمونە دایک تو خانەوادەکە زیاتر ئەم ئیشە ئەکەن چۆن یارمەتیان نای بۆ نمونە پیان خۆش بوو کە تۆ فێری ئەم ئیشە بووی تاتیتە ناو ئیشەکەەوە ئەزمونی ئەوانت چۆن وەرگرت بەڵێ دایکم هەر نەک هەر بۆ من هەر بۆ خوشکەکانی تریشمە و مەشە پێی وتی نەوت بە کوڕەکانیش یەوت ئەیوت با هەمیشە دەفتی ماندوو بخەنە فەرفکی تێر هەمیشە بۆ خۆتان بشێن دایمە ئەیوت پێمان ئەیوت کارتاوسەی ماڵان وەسا ئاوی هاڵات یانی ئەوی زوو تەواوە بێت وا بێت تۆ پشت بە خۆ ببەفتیمیشە خۆ بتانی کار بکەیت ینی بۆ نمونەوەکو خۆم کە حەزمە کرد خەیات فێر ببم باشە ئەچوم کە خوشکەکەم قماشی نابڕی خوشکە گەورەکەم دەستم بە قماشەکەەوە ئەگرت کە کاتی ئەو نێبڕی ئەو لە تەپارچەیە کە ئەوەی بڕی من لە دەستی ئەگر بۆی کە من بیبڕم و پڕۆی بکوی بچووکی لێ دروست کەم بتوان کە فێر بووم هەر پێشەوە مەکینەیش بفێن نەوە نە فەیری دەستی خوشکەکەم کردبوو جارجارێک شتمە بڕی بۆ خەڵکە تەمەنیشم لە چواردە ساڵ بۆ سیاندە ساڵ زۆر مناڵ بیت بەڵام حەزە لە ئیشەکە بەڵام حەزم لێی بوویت بۆ بنەوە دایکیشم حەبی ئەکرد وایە کارێکی زۆر باشیشی کردووە دایکرد ماوە لە ژیانەوەڵ ڕوحیشاد بەیشەڵا گۆڕی پڕ نوور بەیشەڵا کە ئەم ئافرەتە و ئەم خاتوونە جوانی پێگەیانوە دەزڕەنگین بەهرەمەند بڕوا ناکەم کەسی جەبێڕکە لێ بە فەوزی خان زۆر سەر و زمان شیرینی وڵای من خۆم ڕقم لە هیچ کە نییە لەخوا بەزیابێ دیارەکە خۆ کەسێکی باشی فەوزی خان باسیوت کرد کە پێشەوەی بۆم باسکە بزانم دوای کە هاوسەرگیریت کرد خێزانەکەت هاوسەرت چۆن بوو بڕیاریان نەئنی پێیان خۆش بکە تو ئەم کارەتە کرد چۆن یارمەتی دەربوو هاوسەرەکەت هاوسەرەکە لە ژیان ماوە لە پرسیی شخصی زۆرەکەی چۆن پێی خۆشەکەم ئیشەکەیت فەوزی خان بەڵێ یەکێک لەو ئیشانە کاتە زۆر ئەو هاوکاریەکان زۆر باشنی لەوە سەر چاواگری ئەگەر ئەو نەبێ ڕاستی ناتوان زۆر بە ئیشەکان هەو ڕایەپەڕێن چون من ڕۆژانە سێ چار تا چوار جار ئەبێ سارە دەرچێت شتی پێداویستیەکانی من بێنێتەوە بۆ ماڵ لە بازار لە شوێنانە یا پۆستەکانە با بۆ شەریکەی پۆست بۆ نمونە بۆ هایپەرپۆست بۆ شاپۆستەکانە نێرمە دەرەوە ئەگەر ئەو نەبێ ڕاستی ئیشی گەندنەکانی ترەکە کوڕە گەورەکەم و ئەو زۆر هاوکاری مەکەن لە بۆ نمونە بۆ هاوردنی شتەکان لە دەرەوە بۆم بێرن بۆ منە لە بازار بێ لە
هر شارێکی کوردستانی خۆمان کە شتەکانی دەستکەوێت لەوێ ئەوان ئەتوانن بۆم پەیدا بکەن. زۆر باشە. هەم بۆی ئەو پرسیارم کرد هەمیشە بۆ نمونە پیاوان گلەی ئەوە ئەکەن بەداخەوە لەوان هەموو پیاوێکی ژنە مەسەلەن ئەڵێن بۆی حەزەکەین هاوسەرێک بێنین لە ماڵەوە بێ بۆی مەسەلەن ئاگای لە ماڵ بێ ئاگای لە مناڵ بێ خواردنی گەرمە بێ ئیشی خەیاتیش ئیشێکی کورسە ئیشێکی وردە لەوانێ زۆر کاتت لێبەرێ لەوانێ هەنێکا شەونوخۆنیت کرد بێ بە دیار هەنێ جلو بەرگەوە یعنی ئەوش مەسەلەن پیاویش هەنێکات ئەو تەحەمولەی نیە یعنی لەوانێ بڵێ ئەو ئیشەواز بێنێ ئیسراحەتێ بکە بانانێکی گەرم بخۆین بەڵام من ئەوەندەی سەری تۆ بکەم هەستەکەم کە دایم نان و چێشتووە بینیم لایەنەکە نانیش گەرمە دوویش من وێر دەکەم بێژم ئامەفای خۆمە باوکمان برایە بەڵێتان تۆ گەورە بووی باشە بە بۆنەیوەکە هەر پێکەوە بووین ینی لە جەوەکە ئاشکرا بووە لە جەوەکە ئاشکرا بوو هەر لەو جەوەیە گەورە بڵێ تا هەر ئەویش حالێن خوشکی خۆی خەیاتە حالێن خوشکە بای خەیاتە یەکێک لەوانەیە کە هاوکاریەکی زۆر زۆر گەورەی من ئەکات یەکێکە لە خوشکەڤاکانی ئەو کە ئەبێتە براڤای من ئەبێتە خوشکەڤای ئەو بۆ حکومەی کە ئەم براڤای منە و خوشکەڤای ئەویشە جا باوکیشمان برایە یعنی لە تەک مناڵەکانی خۆمان هیچ فەرقێکیان نیە هەر وەکو یەک واینە وەکو یەک ئەژین ینی ئەوە نیە تۆ بێژێ بەخوا براکەم بێژێ من ناتوانمە مناڵم بنێرمە ماڵی یەکتر یا منی ژوامە بۆ بۆ نە مناڵەکانی من لە ماڵی ئەوە بن هیچ مشکیلە یەکم ڕاستەکەی خوا بۆ یەکتان بێڵە ئینشەڵا ئەی مناڵەکانت فەوزی خان چۆن یارمەتی دەرتن بۆ من ئێستا کاکە کە لێرەیە ئەونی بزانم ئەو زۆر زۆر یارمەتی دەری توێ هەم بۆ بەڕێبردنی پەیجەکەت و بۆ ئیشەکان و پێم وت لە ئینستاگرام وتم تۆ چی بووکە یەک مەجموعەشتی بۆ نووسی وتی ئەو هەموو شتاکەم بۆ دایکم تم وەڵا ئافەرم وەڵایی بێژم ئەو ئەم کارەی کرد کە ئیشەکە ئاوا گەورە بێ چون من لەهینێکا وەستاند بووم لە حەدێکا وەستاند بووم بۆ حکمی ئەوەی کە من منداڵمە بوو تۆ مناڵی فاتە چوار دانەم جامعی تاو کرد و دانێکش میتە لە جامعیە و تەمە درێژ بن خۆتوان بۆ بێڵە ئیشەڵا شەش مناڵ پەروەردە بکەیت و خەفیشم لەبەر هەرم کوڕی هەبوو پێکەوە ئەژیانی جا کەمێک تەحەمو لەگەڵ پیرەژن تۆزێک ئەبێ خۆ دواتەنێ بێ نان و چای و هەمیشە حاضر بێ ئەنا ناتوان سەبر بگرن ناتوان تەحەمو بکەن بەڵام ئەو کە ئەم ئیشەم ئاوا گەورە بوو ئەو پێیە وتمە یودایە تۆ شت زۆرە زانی بەڵام شتەکانت یعنی نایەڵی بچێتە دەرەوە هەر ئەوانەی لە ناوشاری خۆمان لە هەڵەبجە ئیشەکان ئەکەی بۆ ئەمانەی ناوشاری تر نایکەی بۆ دەرەوەی شار بڕواتە دەرەوە منیش هەمیشە پێمە و دەموت کاکە بەخوا من هەر ئەوەندە ئەتوانم لەوە زیاتر ناتوانم هەتا هاتە سەر ئەوە کە کچەکانی جامیعیان تەواو کرد و ئەم خۆشی تەواو بوو جامیعی هەر ئەو پێشنیاری بۆ کردم وتی دایە بۆچی ئەم ئیشە گەورە نەکەین تۆ زۆر شت هەیە خەڵک نایزانێت تۆ ئیزانی بەتەکیت مشتم دەی وەڵای ئەگەر ئێوە پێتان ئەکری و ئەتوان یارمەتی دەرن یارمەتی دەرن بەس نابێ من بخەنە ناو ئیشەکە و خۆتان لێی دەچن هەتا ئاخر دەیخە ئەبێ ئیش بکەن وەڵای تر قبوڵیان کرد کچەکانیش وتیان وتیان ئێمەش قبوڵمانە بە تایبەتی کچە گەورەکە هەر زۆر زۆر ڕای لێی بوو خوا بۆ یەکتان بێ دیزاینانە ئەو دروستیەکە هەموو دیزاینەکان ئەو دروستیەکە لۆگۆکان کوڕەکەی ترم دروستیەکە ئەوسە لە هەولێرە لێرە نیە بۆ نمونە ئیسە هەر شتێکە بێتە بەردەممان کە خۆمان حەزمان پێی بێ بیکەین نایەڵێ لە دەستمان دەرچێ بۆ نمونە هەر ئیشێکی هەبێ ئەم ڕایە پەڕێنێ کوڕە گەورەکە ڕایە پەڕێنێ ئەگەر بە ئەو نەکرا کچەکە ئەگەر بە ئەویش نەکرا کوڕەکەی تر ئەگەر بەویش نەکرا بۆ نمونە کچەکەی تر ئیسا الحەمدوللا کچەکەی تر مناڵێکیش هەیە کە ئەویش تێتۆ یەکێکە لەو هاوکارە گەورانەی کە یارمەتی خوشکەکەیدا چون خوشکەکەی بە تەنیا فەریان ناکەوت دیزاینیش دروستکات چون جاری وایە دیزاینێک بۆ نمونە دوو ڕۆژی پێچێ لەسەر کۆمپیوتەردا ئامادەیەکەی بەڵام ئیتر ئەو خەریکی نەخسوو مەکینەکانە بێ ئەمیش خەریکی دیزاینەکانە بێ زۆر باشە فەوزی خان گرنگی ئەمەی کە ئاوای ئەوە خێزانێکی ئاوە جوان بێکە و ئیشەکەن گرنگی ئەمە لە چیا بین یعنی تۆ ڕێنمایی چیە بۆ کەسانی کە ئاوا ئیشێک ئەزانن خێزانەکان یارمەتی یەکترینیان ئێوە هەمووتان هەرچەند هەر خێزانن لە خێزانیشە لە کاتی کارکردنیشە هەر بوونەتەوە بە خێزان ئەمە چۆن ئەبینی چێژێکی تایبەتی هەیە بۆ خۆت باوەڕ کە زۆر زۆر خۆشە یعنی زۆر زۆر خۆشە جارێ بە تایبەتی ئەو کاتانەی کە نەفەرێکمانە چێت خواردن حاضرەکە لە ناکاو یەکسەر عادەت فرەداخەن یەکێ سوراخی ئاوەکانەوە یەکێ پەرداغەوە یەکێ قاپەکان تێرە یەکێ سەوزەخە سەر سفرە یەکێ ڕەخواردنەکە تێرە یعنی ئەمە نەخۆشە بە ماوەی دە دەقە سفرە ئامادە بوو تۆ چتە سەر سفرە یعنی زۆر خۆشە جا ئەوەیش کە تاکید بەگەر خێزان پشتیگیری یەکتر بن ئەو ئیشان زۆر زۆر پیرۆزە بەتەکیدوە زۆر زۆر پیرۆزە چون تۆ
من هرگز نامو خیانت لکر کم کم. وا. بتأكد وا. من علی کانی شبه ماشی و بتوان. لحظه کم کم. لکفن ذیک کانم بکم بونمونه بونمونه. وا. و آوانش هر وا آماده نین ک خیانت لمن بکم. بتأكد وا. او کاته ک آم کفانه یستیان یعنی نبود دل و ک خیانت لیکتر بکن. او شتان ذر ذر جوان درتی. و کو بونمونه او صلته بریتو. دبری او صلته بریتو. بون مونه بشش کب دروت کراوه یعنی شش کب ایشی دفتر شش نفر بله شش نفر خریکی و صوت هی من بونه بله ام شش نفره چون هر شش کهان خوین و گوشت و دل و روح یعنی بوا کواته یعنی دور بدل دروت یعن کرده بتاکید دبر او صوت هی بیخره بون مونه بیشوره حالیخه مگر کسا که خوی حفکه لناوی ده یعنی کسا که خوی حفکه بی صوت یعنی انا باور کشت من هی کردو مانه شش سال لامو پیش بود ولیم کردو مانه با ایثیشو او کف دعوا که بو کف کاری نه دیزاین کانه پیشترش ل مناسبه کی ترا سلطه کی توم هلا بر کرده بو رسم کم پشان نی اوج یعنی باور نکه چون مسجم بو هات او یکی او چونه او چیه یعنی زور زور ایشی جوان تیا کرابو یعنی ها بدل بدل ایشی تیا کرابو پیموتی کاش تیک آوا عائله‌ای بیه همیشه ایشکان دور باعث فرکوتو ایثا بونمونم من خودی خوام اگر لم کارم بونمونم من دور استفاده ایش نکم وکو من بونمونه دور دوری استفاده نکم بلام ابیم من هر بدل ایش بکم لبروی دورو برکم استفاده ملیکا و بونمونه حاصل استفاده ملیکا کرکم استفاده ملیکا کچکم استفاده ملیکا و من برازاکم استفاده ملیکا بتأکید و من چوار آفرتی بونمونه دروی مالی خومن یعنی کسی خوام دل صور استفاده ملیکن چنی نکم ادامه دستی آوان بونمونه چنین زنگیانه کم بوکن چون خوام بطنی افریانه کم هر خمی خوام بیکم بونمونه سلطه یک دروز کم چنی نکی بوکم بلان بو سلطه دو هم سی هم نتوان فریاب کم هموی بکم بلان اگر کسی کن هموی یعنی کسی یک تربن پشگیری یک ترب کن بونمونه منشتی کم بوی عیساته دعوا بکم بمیرده کم بلان امشتم بی هر امروش حاضر بی یعنی اگر يعني بارانيش بيه بفريش بيه إلا أقرر أوش تنبو بياكا إذا بلوك عراكي يمي بوه أرى أي داما يعني أبي أكثر بيهن يتوى أرى والله أبي بيهن أخوة أبو يكتعم بيهلا إن شاء الله فوزي خان أمي أولي برسم زامتا چون قرنجة أفرد خاواني عبوري خوي بي خاواني كاري خوي بيت چون تا چون بلايتو أو قرنجة بون منيسا خود أم إن شاء أكي چون خوش حاليت بون منو كتاكت كتاكورا كديناوت لاي خود أم أماشي أم إشاء أكا برای زاکت به همان شیوه ام ایشی تو اکات تا چون گرنگا افراد خوانی درائی خوی به خوانی کاری خوی به دور دور گرنگا او بونمونه تو اگر خوانی کاری خود بی او من نیل میلیل او که کسی خوانی کاری خوی به بونمونه ایتر مال جایی بکا او هیچ خوش نیل نو آیلا مال جایی دور دور خطره یعنی جیانی حوثری حلوشینه جیانی مالو مندال حلوشینه بلا مگر ام منالانه ام افرادا فبونمونه من خوم وقتی خوی آفرتیک پیوت موتی من دالک من خوشه. بله. من اشتم بوچی نی بی با دکتر وقتی لتک ها و ثرما کمکی شمان هی. بله. وتم. از من عزم بیشی. آه وتم ای بوچی نی بیت دکتر وقتی لبروی ها و ثرم پاره ندم دالک بوم دکتر وتم ای بو خود پاره کنیه وقتی برای ولاد پارشیم پی وتم جا بوچی نی بی وتی ای خوام نالی ایشه وتم دیم نالی توش وای وانی دیم نالی خوی که اگر افراد خوانی کاری خوی به بیانی بونم نه مناله کی نخواهد که هیچ پیوید نه که با میرد که بله مناله کم نخواهی به من دکتر ون نه ایه هدیه که با کسی کی با رفیقی کی با برادری کی با درافی کی با شتک که با مال که با خوی ایشی پیوید نه که هر بله بونم نه با میرد که آوپکا خوش خوی کار کرد. هر دکان ابن به هاوکاری اگر ام هاوکاری میرد که یک تأکید با تأکید با میرد که یشی به هموشی و یک آو هر چی بیشی اول خاطی در ناتو. لکو تایش هاو سر بوش چی کار که هر بو مالو مناله. ای چی تأکید با. هر اوی اینه تو بو ماله و بو ماله که بو مناله کنه قبل ایش بو کی ابد. ای چی و هر هم هاو سریش هم بیزین هم با پیا و هم با جنوا اگر هاوکاری یک بن بونمونه. او کاره ای کن مال جایی نکن لیکتری زور زور خوشه. زور است. نمونو که خودی خوام. و دارم همو خزانه چاول ایو کم. ای ثبونم نبم ایش کم. یعنی زور بر روسوری ای کم. دبرو اذانم که خریکی او میارمتی حاصلم ادم میارمتی من علاقانم ادم و من علاقانم به ما وشیا و یارمتی من ادم حاصلم یارمتی من ادم. او کاته که بمانی ایش کین
زور لسد دل یک کمان خورد نیه بون نبیزم بخوا من مردم و نمیش کرد و فردانش تو او کات آمش ترونده که هر تکمان و کویک ایش اکین ایتری هیچ لسد دلی او خورد نیه من دعوی کاری کی خورثیلی بکنم. اوی دانش چشتی پیلنه. خورثیلی که او دعوی کاری که خورثیلی بکنم. بتأکید. فوزی خان اوی که دانش چشتی پیلنه. بله برو چشت حاضر کن. بخار خوام چشت لینه رک. خوش چشت دکا لینه. یخ والش استاغ بخوا. تو هم با بیلا ایشالله. فوزی خان ما بسی که ام سلطه بری ملکن. وزا اما تازه ترین او تازه ترین دیزاین تانا. هشتر لپیج دامنا ناو انشاءالله ایتر لم حفتر ان شاء الله لبري من دينين باشا اود وعد بيع متم سلطين عوانا باشيو ان شاء الله باشا طو يا هم ايفا بون نفعل ذور مشتا كان مثم او لتكان بون ناوي لتكي كلارا او تون يكم او بيني بلا بيجاك بيام سير بون نسرا بو لتكي كلار لو هنا تينا قيفتم او سلطي كلار اسمها اللي يدروس كردو ايلكي كلارم اللي يدروس كردو كواي كلارم اللي يدروس كردو جبي كلارم اللي يدروس كردو يعني هر شتو نوکت شتکل لنا على ديزاين کو نوکت لنا بون مون یکم نفر کی به او جلاله برکا یا او جلم لی دا وکات ا او ناویلین بون مون او افرت لی دا وکردم ديزاين کم حاضر بو باشا بلان بون مون اهم نمتوانی دور خلق بان کم بیزم امشتا اوای جوانه بون خوشا بون مرتاحی بلان او افرت اختی دسی خوموتی بدلی خود کبو زور باشا او کاته ایتر من بدلی خوم کر خوم امدانی لدلی منا چی هيا بو او جلکت کردم دوائی الحمدلله یعنی دور ناو بانگی باشی سپاس بخوا ایتش بنایی لچککی کلار یا خلطه کلار زور باشا ایتر اشالا ام سلطه ایش بنایی پشیو زور باشا بزام اما بچی بم بکم لو ایشانه پیت کردوا اما ایتا بونونه اما ویتر با سیمکا مسیه رنگی مسیه این جان قیمتشی نوتیه. نوتیه. بله. نه قیمتی چه توانین بیکن. بله امروز. باشه. اما تازه ترین. تازه ترین و دوای او. اما توانی لسر همو کرافیک لبریم. وای. بونمونه. وای. اگه ام کرافی تو مارونی لبرتنه مارونی کی کالا. وای. بیانی اما هر توانی لسر زرد لبری کی. وای. لسر مول لبری کی. لسر خوش لبری کی. ولی لکل همو رنگ کج واره. بونمونه توانی به همو جوری چون جوری سیمکی و اخواتی اتوانی لگل همو کراسی گل بریکه. باشه. ولی امبو بر رنگا و رنگ ابی چیپ کی؟ او کاته؟ ابی یک کراسی تایبتی. نه. ابی او کراسی لبرکی لگن نایی هی. کلا رنگا که. وای وای. کلا رنگا که اگون جه. بون منا گر رنگی. بون منا مارونیتی آن بی توی تن اتوانی مارونیت لبرکی. وای. ابی ایلا مارونیتی آبی. ولی امبو. ایش شوازی دوری نکی شوازی دوری نکی زور جان تقریبا. او ام هینی ام هینا زور جوانتا پشتوینیش نابسی تو ام دورینا گررتو بو سردمی لیکی گل گورانی کانی حسن زیرکا کچه کم بینی لم جورا توز شوازه که روشالاتیه وایا بل اچه تو سر او دیزاینه که کچه که دروسی نکر که هر بینیم یکسر خیالی او کچه هاوردن راستا که امال او شیوا اکاد بلا میتر آها گوران کاری تیا که تو کاته دوست من تقریبا 10 سال پیش است بل روشالات هلی که همو دوریم آها بمشی و یه نگه بسلطا آها بمشی و یه آها ده اخی توانه کواکش بینی کواکش به همان شو زور جوانه تقریبا اگه کوای بدینی و اینا تکلد نکرد اگه حالا نبم بله شکاکی بلا میتر واد روز من کرد و کواکا بانمونه اتوانی إذا أجر بقت أو درجاته أتواني وصلت يبون لف عذية كش بكاري بيني عذية ثادة وكو شاكت وكو وكو بيني بتخول بالي بلا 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 أتواني لفر عذية ثادة جو صلت يبا كاري بيني وكواكش لفر عذية كتواني بكاري بيني بلام إلك كنا إلك كنا أتواني لفر عذية بكاري بيني بلام صلتك وكواكش أتواني لفر عذية بكاري بيني زور باشا لبيجكش تكش بيني جلي بيواني شو ديزاينكر نقش لسر جلو برگی پیوان جلی کردی او چون بو او بیروکه او بیروکه تازه بو تازه چون بو خود دل قری او چون که جلی پیوان عادتا نوکو افرتن زو گرانکاری تیا نکره مثلا لانه لرنگی شا او گرانکاری تیا نکره هر چه رنگی که دوباره ابیت و سالانه ولی او او دوکا که برا بون هر توکیان خویان هاتن خویان پیشنیاریان بو و تیانیم امانوئل لسر جلو برگی پیوان بیژین دیزاینی کی نخش دروف کن باشا ایتری منشتم پیان گا اولا و تم جا ایو پیتان جوانا و تیان ایم حفمان لیتی و تم اگر ایو حفمان لی بی والا ایم آمادین با دروف کرنا باشا باو مرجع ایو حفمان لی بی او پیش نیاری هر تو کیان بو برابون او دوانا داوان لکردین ایتر
اوان هنديك بيروكان بيداني بلام خوش مان هنديك خوش مان ماشا. مان تيكال كر يواتا لقل يعني بيروكي مشتريكان تاچان بهند ورقرن خوتان خوتان زيادتر بيروكي خوش دانا خانا ناويشا كبونمنا لروي رنقوا لروي بونمنا تو كراسي لبركي اللي ام كراسة لقل سلطة اجوانا مثلا لاني كسك حسك على كوالا بريك على قال هيلك خد او بيروكاني خد تكلك بو مشتري كانت يا ما مشتري كان من الحمد لله دور كفاني ذيركو دور يعني ها دور بيروك جوار معنا دنين فهنا جاهي يما اماني وشتك كين دروثي كين بو نمونا او شترك او در ناتك يما اماني بي باشا بلا شكر بو خوال دفتي مشتري يا اني مشتري كان من بيروكي وين بيداوين بونو منا من دور رنگم تيكال كردو باشا او تويتي بيوم ام دور رنگ بونو منا فلان رنگ و فلان رنگ كي تريشي تيكال كرد او كاتك تكا ديزاينه كي تيك داو بونو نو دروثي كرد تو رنگ كاني تريشي تيكال كردو يعني اشتكي زور جواني اللي دروث بو يعني ناو بانك كي زور زور وكو يلكي روجين ثابير وكو يلكي فينوث يعني امانة نايدو افرتن ازانم بس اوان لبريان كرو بس اوان بيروكي شان في دايما لبري شان كرو او هي لكي او كلابال خوتا او جبه ما شوي يقدو سيرانا اقر هلا نبا بلي اما اما سيرانا هر اما بونمونا اما خير رنگ نيتي ما كردو هر اما برشش كردو معنا بون اما حج رنگك ما تيقلنا كردو باشا هر رشا هر رشي سادة بل زياتر فوزي خان چه جورك لجلي كردي زياتر لايتو داوا اكري بونمونا هيلك يا سلطة يا خود كوا كامي عن زور اروات ايلك و ايلك فرع بفريعي اروا لبرو ايلك حر توار وردكتوان لبريكا بونمونا بو هولا بونا و مالا بو برسيد و بخواه او شواناني سلطيش بنيوي هيلك يعني بريجي نيوي هيلك ليم داواك بس تقام زياتر سلطة قنجا كان زياتر حزيان للسلطة بتمنى كانج والله ايشا كاني من لفا هشتاي حر يعني او جورة قطان ليم داواك كاميك تمانيان لفريع تمانيان ها اوكو خمو لخم بو تي وقالي فوزي خان تو بو خود بي كردو لأي سو تاك بخواي تر تواوي تر توشو تا پنجا سالي تر تواوي پنجا سال لأوروبا هالن پنجا سال انجا تازة دسكا بجيان بس بداخا ولا لا ايما كا بو با پنج بو با شل تر خوي بيركا نابي والا فوزي خان اوك لي بيليو جدوي او تو ام هموش تجوانا ديزاينك بس بو برشوني اللي وقرتو تا فوزي خان والله يحب مليتي ثور او لا او دوانا مثور بلا وجوان نا والله يقليبه فوزي خان بتوزر انا عادك يتكراف حر تذبو هر تيوم حر نيلي هر نيلي يعني هر رشو زانم حب مليتي يعني هاشتيكا كأتما داري يكثر توان لبريك واه بلا مرنقة كاني ثر ناتوان بذور لبريك كم بو مناسبة كم يخوم خوم يعني كاتي او لبركم رشو نيلي يكا لبركم ظلم ذور مرتاح ترى لي تخول الله يقول يا مريم كلي اه بو غنجي زور سي جان ميز ميز مخذ قلت ثمن من الغوا ومن كرات الثور من لبر كذا باخوات رسمه وكات اجلب لنا كدبه باخوات كرات الثور مكرونات قوميه يكثر دايك متيتونا يقول كرات ابو فريد لما لا دايما بو هرستي دور ناقص فريد او كات او كرات مكر يك خال ما بو او تياتو كرا يعني دو ما نجي بينتو باوكم تياتو لدامي ثار يصير دايك متي تو قاو كرافه لا ولا مالا فرش خريك الشيء دوم اي بين تو او كرافه كردو ثانيه من ظلم هيش خوجني تتخالام بالكرافك ترى كرافه ثور منك ذا ني روح يا شاد بيتر توش جنج بويتو دس او اشتكى صلاتي ايش كسه كانيه في متي هاش تاو حوت بو غبنا مش تاو حوت واش تاو شج بس اش تاو حوت مو ايتم بانزا شانزا سال بيتر خو هاني مردنيش پیوندیش چه بجلو برگا ولی امتر او کاتا هنه بیر کرنوه ها بو او کاتا بدست خوش یعنی نوه فیش که خریکی همیش هنانی ذور کفه داوشت مالیه که آوائی نبو نمونه بو پرثو تعذیه و بو نمونه بو اشتانه داواکا باش نه من ببستم لجل این سوره که تو بوگینا او جلانه هر بو کاتا تا ایست شکر هل ماواتا و لبرکره بس اکی لشکا کانم بابکا اما لچی کلاریا بله اولا چی کلارا و بلان با بیجین بفتی بس بي بل زي اللي شو كانت كمان برفروش ترينا او الزور بخريقي اروا ولسكي كلار اما الزور جوانا اما الزور خانو ماناني تري جناني اما جناني كي معقول عني واي اما الزور خانو ماناني تاتن كيجني ابونو منا كفانا حد هسا كم اهيني جابو اما بو هاويني فينكا كماشاكي بو هاويني فينكا و بو فانيش قرم باشا كل ما دي لوكي باشا اي اما اميش هر او نقشي بلام تنها الرنقة كاني قراو اما بو كاكا اما جي بيكرو تيما شش حوما ندرس مان كردو لبرو خوينا يا بسريا اينينيا
ئای دەر بۆ منە ئەو کەفەی کە ئەی کرێت ئێژێ بۆ منە ئەمە بۆ دووسێ جار بەکاری بێنم ینی بۆ دووسێشت بەکاری ئێز خۆمە لەگەڵ دووسێش تار بەکاریە ئەوە تاوە لەگەڵ ئەم سوورە بەکاریە لەگەڵ لە بەرەوەی تۆ فەڵتەکە ڕەشە بەکاریە لەگەڵە لەگەڵ ڕەشا بەکاریە جوزانم ئەڵاخۆ وەڵای زۆر جوانە ینی من وەکو خودی خۆم زۆر زۆر جوانانی ڕەمەزانیان بۆ لاچێ سوال لە چکە بم ئینشاڵڵا بڵێ بی بۆ و سێ سوال لە چک بەرە و با هەر بەرنمەیە لە چکێکە بەسەرەوە بێ و بۆ لە ڕەمەزانان لە چکەکەی کاتیتەر بەرنامە ناوەڵا قەیناشەڵام ساڵێکم وەڵای نە زۆر جوانە بەس ئەمە بۆ منە ئە بۆ دوور بێخواە بۆ ها بۆ تازەیەەکە بۆ مەولوویەکە خانومانانەیە ئەمەود داویستمانەکە ئەو نەخشیان جیاواز ئەمە ئەوەکە ئەم ڕەشیان ئەمەش جوان وڵاشم بێ لا غەزالە دەردی جوانە ئەمە زۆر جوانەیکەیها زۆر باشەوەڵە هەمووی جوانە فەوزیخان پێم خۆش بسام کوالەتیم ئیشانی تۆ تاچەند ئەمێنێتەوە ئەمەژە بۆ کردوت بۆن منە سەڵتەکە ئەی لەچکەکان لەچکەکان بۆن منە بەدەستە شۆرێ بەدەست شۆرە باشتر بەدەست بیشۆری باشترەکە بەڵام لەبەرەوەی موریەکە ینی بەنجانەکە باش نییە لە بەرووی بەدەست کراوە غەفالە خۆ دەزانی کاتی زۆرشت هەڵە سوڕێنی ئەهرەوەڵاتە من خودی خۆمۆکو خۆم دوو ساڵە لەو لەچکەم هەیە و هەر ئیتەش بە فریادە ئەی ئەوەی سەری خۆت ئەوە چیە؟ ئەمەش هەر ئەو لەچکی کەلارە بەڵام ئەم تەنیا موریەکەی پێوە نیە بێژین بەنجانەکەی پێوە نیە باشە بەوزی خان هەمیشە بەرو دوورەکان ئەلێن ئەو کەسانی کە ئیشی بڵێن شت داواکەن ئەلێن بەرو دوورەکان کاتیان بیرەچێتەوە تۆ لەگەڵ مۆعیدا چۆنی مەسەن لەیەکێ بڵە چوار شەمە جلەکانم بۆ تەواوەکە سێشەمە بۆ تەواو کردووە ئەوەی خەتەرناکە یا پێشەماڵی ئەوەی بیرم چوویەوە نەبییر و ناچێت خۆتۆ مۆعیدەکان ئەنوویسی لەسەر وەرەقەدایانی بەڵام تێبڕوات تۆ بۆ نمونە تۆ بە منەڵێ ئەبێ بۆ فێشەمە شتە ئامادە بێت منی جێژم باشە بەسەر چاو بۆ فێشەمە ئامادێ بەڵام دوو شەمە بۆ نمونە خوانەخواز من نەخۆشەکەەوە بۆ نەمیوانم تێ باشە وڵاوە بۆ نەکارە بەخراپن یا مەکینەکەم تێگەچێت باوەشە لەبەر ئەوەی کە ئاوە مۆعیدەکانم نەخۆن بەدرۆوە لە بری مەکینەیەکی نەخست تێ مەکینەی نەخشم ێناوە لە بەرێژ مەگر ئەمەیان شکا بە ئەوانیشکە ئەمەیان شکا بە ئەوانیشکە لە بەرو کێشم بۆ دوور بوێ بەڵام نابێ ئەوانش گلەی لە خەیات بکەن ئافرەتی وایە بۆن منە پێنج ماکسین بۆ دووریوە میوانێکی تێ دادەفەڵیت خۆ ئەم ماکسێشم بۆ دوورە حیش نیە لە بەریکەم ئاخر دەخوای پێنجم بۆ دووری قچەکایکی لەمانە لەبەر نەنەنە ئەشێ هەر شتێکێ ئەمڕۆ بدووری و مش ئێوارە لە بەردە نابێ خۆر هەر خەیاتی تو هەر خەیاتی ئەو نیت تۆ ئیسا سپاز بخوا ئیشەکەت گەورە بۆ لاانێ لە دەرەوەی کوردستانیش تۆ موشتەریت هەبێت و ئیشەکانت ناسراون زۆر زۆر ینی لە شوێنەکانی ترۆ لە دەرەوەی کوردستان زۆر زۆر مشتریمان هەیە زۆریش داوامان لەکەن ڕێگەی زۆر باشیش هەیە بۆ ناردنیشتەکان بۆ زۆر باشە شاپۆ زۆر بە باشی شتەکانە گەێنتە شوێنی خۆیانی چەنێشتمان نردووە ماوەی دوو هەفتە مانگێکی خاوەندوە گەیشت ینی دەفی مشتریەکە زۆر باشە فەوسی خان شتێکی ئەوتم نەماوە ئەگەر تۆ شتێکە ما بێت بەس پێش ئەوە پێم خۆشە بزانم چه ڕێنماییەکە دەیە بۆ ئەو خاتوونانی تازە دەسەکەن بەم ئیشانە کاتێکی زۆریانەوێت تا ئیشەکەیان ئەناسرەیە تۆ ڕێنمایی چێ بۆ و خاتوونانی کە لە ماڵەوەن بێکارن چۆن دەستکەن بە ئیشێک بۆی بژێوی خۆیان و بۆی منە یارمەتی خێزانەکەشیان بن ئەوان من ینی کەسێکە بیەوێ ئەو کارەکە نابێ کۆڵ بدا نابێت تۆ هەر چاوەڕێی مشتریش بکەی بێژی ئەبێ ئیلا مشتریمە بێ بۆ نمونە تەماشای ئەم کەسە بە ناوبانگەکان کە لە سەرتاوە لە هیچەوە دەستیان پێ کردووە وایە وانێ بۆ نمونەوە بۆ خۆم خۆم هەتا شش ساڵ حەوت ساڵ لەمەو پێشیش هەر ئەوەندەم خەیاتی ئەکرد بۆ نمونە هەر لەناو هەڵە بجێ تازە زیاتر ناچوومە دەرەوە مەگەرێکی خۆی لیۆشتەکەی بێنایە بۆم بەڵام دوای ئەوە ئینجارە من بۆ نمونە مناڵەکان هاوکاریان کردن چون بە تەنیا هیچ پێ ناکرێت خێزان بۆ نمونە هاوکاری یەکترینەکەن ڕاستی بە تەنیا هیچت پێ ناکرێت بە تەنیا ڕاکە بازار بە تەنیا ئیشی خەیاتیەکە بکە بە تەنیا قوماشەکە بکڕە بە تەنیا قیاسی کابرا بگرە بەتەنیا ئەرکی ماڵ ئەرکی ماڵ ئەمانە قورسن بە تەنیا بۆ یەک ئافرەت
بلا من تو ذا سختم او شتانا مراكر لش الصعب ان شاء الله او كفا اقربية بيت ابي لثرتا بو خوي تسبب كابو نشي جوان بو خوي بدوري واه بو يخلق تشاوي اللي بكنكا نترسي لبرين نترسي لدورين بون منو واتشيت بون ني بتيت بولايكي كيوكو من بون منو بلاني كما ورقيك دو ورقي دات تافيري هندشتيكا بام يك دو ورقه كايدا بايكي كيوكو من بابي دا بقماش خوي بي بري فقط هيك قيشيكا بلا او بيستم او لي برسم عشان كاتي برنامجك انا ما هميشه بنمتو فركاري دا اني بو خاتوناني كتازا فيري بريك دورو ابن شلون ام بيرو كيلايتو سباس او كلام زور قسم لاي بو من بباره خلق فيري دور مانكا بلام تو هل ري بيج اكونت كاني خوتو خلق دانش يعني بورقه وهين خلق فيري دور مانكا خلق فيري وانه الشواز كاني برين اكي ولا أهم شيء أم تتوخي عليك فرمو دي بيغمبرة صلى الله عليه وسلم فرمو يتي هر كثيك ذاني عليك اللي لابد في شارته وبيقون أحبار بي من جي جنبو نمونا دور شد هي بيجم أي ذانن خان من بلا مهند يشد هي ورد الدور بوان كي شيء تون خوم دور بزحمت فيري أو شتبو مأذانم أجر أو فير كاريا دانيم بو أو أصلاً تر أتواني دست خوش بي. هر أول بيرو كما كأوش تدانيم هو كارك أي أول دست خوش بكارك يزور باشا هر يكيزي في كادب كالي وشتي من بو من زور باشا بتأكيد أوني من بيبينم بو من كومنت أكان ببينم من ببينم يعني زور زور دست خوشيد بو زور زور سباسد أكان منيش سباسي أوانا كم دعاي خيريان بو كم منيش بأوانا وجوانم تون أجر أوانا بن منيش نيب بتأكيد بتانيا من حيش بيناك أجر أوان نبن بومنا دعاء خيري اوان كومنتا كاني اوان دف خوشي كاني اوان هاني من ذيات رضا بوي كشتي جوانترو باشتريش دوكا بتأكيد ويا فوزي خان يعني اما امرو زوز خوش حال بوم منيش هرواج يعني زوزو سباس تاكم كالان زيكا و توم بينيو زو خوش حال بوم ما دو من كردي دفتا كان خوش بيو مش دور ممنون زوزو سباس ويهاو كارا كانيشت زوزو سباس بسباس امرو جلو برگه کنم لالان نقشی فوزیه و آماده کراو زور سپاس یعنی کمی وادارم بردوان بن زور سپاس با فوزیه کاکویس که بار زیان برگدرو دیزاینر بون امرو للای ام میوان بو تا برنامه که تر هر شاد بن خواتان لگل